بەڵەبەرزان بۆ گفتو گۆکردن لەبارەی تێڕوانینی نوێنەری وڵاتان لەسەر پرسی ڕیفراندۆم و دۆخی ئێستای هەرێم لە دوای ڕیفراندۆمەوە ئێستا ڕاستەوخۆ بەڕێز ستەم کامیل ئەندامی ژووری پەیوەندی دیبلۆماسیەکانی بزوتنەوەی گۆڕان لەگەڵمان دەبێت بەڕێ ستەم سڵاو لە بێم کاتت باش لەوە دەستپێکام دەمانەوێت دید و بۆچوونی نوێنەری وڵاتان لە دوای ڕیفراندۆمەوە بەرامبەر هەرێمی کوردستان چۆنە بینن سڵاو لە بینەرانی بەڕێز هەڵوێستی وڵاتانی و کۆمەلگەی نێودەوڵەتی هەروەکو پێش ڕیفراندۆم هەمان هەڵوێستە هیچ گۆڕانکاریەکی بەسەرانە هاتووە هەروەکو پێشووتر ڕایان گەیاند بوو بۆ هێز و پارتە سیاسەکانی ناوخۆی هەرێمی کوردستان و چوو لە لێدوان و کۆنگرە ڕۆژنامەوانیەکانی خۆیانە کە ئەوان بە هیچ جۆرێک لەگەڵ ئەنجامدانی ڕیفراندۆمێکی تاگلایەنانی ئەوان بڕوایان بە عێراقێکی یەکگرتوو هەیە بۆ ئەم قۆناغا ڕۆژهەڵاتی ناوەڕاست بە کۆمەڵی قەیران و گرفتی زۆر گەورەیاتەیە پەڕێ هێشتا مەترسیەکانی داعش لە عێراق و لە سووریا کۆتایی پێنەهاتووە و کۆمەڵی قەیرانی تر لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستە هەیە لەوانە قەیرانی دیبلۆماسی قەتەر و تیژبوونەوەی سراع تایفی و سیاسیەکانی ئەم ناوچەیە و هاتنە پێشی مەسلەی پرسی ئەتۆمی ئێران جارێکی تر لە کابینەی ترەمپا لەبەر ئەوان ڕایان وابووە لەناو ئەم بارودۆخەیە و ئەنجامدانی پرۆسەیەکی لەم جۆرەی تاکلایەنە لەلایەن هەرێمی کوردستانەوە کۆی بارودۆخەکە خاتە مەترسیەوە و ئەوان مامەڵەی لەگەڵا ناکەن و ئێستاش دوای ئەنجامدانی ڕیفراندۆم ئەوان لەسەر هەمان نەمەتکاریان کردووە هیچ لایەنێک ئەعترافی بە دەرەنجامەکانی ڕیفراندۆم نەکردووە بەڵکو ئەوان دیسانەوە ئێستاش ڕایان وایە کە هەرێمی کوردستان و بەغا بێ بچنەوە سەر مێزی گفتوگۆ و پرسە ناکۆکەکانی نێوانیان لە ڕێگەی گفتوگۆ چارەسەر بکەن باشە دەمانوێت بزانین دید و بۆچوونی بزوتنەوەی گۆڕان سەبارەت بەم پرسە بۆ نوێنەرانی وڵاتان چییە سەرەتا بێ بوارم بیت ئەوە بڵێم کە مەسەلەی دروستبوونی دەوڵەتی کوردی لای بزوتنەوەی گۆڕان ستراتیجە و بابەتێکی زۆر جددیە و ئەم پرسە بزوتنەوەی گۆڕان لە ئەرزی واقیعاکاری بۆ کردووە و بەردەوام ویستوێتی پایەکانی دەوڵەتێکی دیموکرات کە تیای هاونەنیشتیمانیان ژیانێکی شەرەفمەندانە و کەرامەتیان پارێزراو بێ بەردەوام ویستوێتی لە ئەرزی واقیعا دروستی بکات و لە ماوەی کارکردنی و لە سەرەتای دروستبوونیەوە بەردەوام بزوتنەوەی گۆڕان شەڕی کردووە کە سوپایەکی نیشتیمانی هەبێت مؤسساتەکانی لەسەر پێی خۆی بۆستێ دەستی حزب لە زانکۆ و بازاڕ ڕابڕێت ئابوریەکی تۆکمەی هەبێت زیاد لە چەند سەرچاوەیەکی داهاتی هەبێت گەندەڵی بنبڕ بکات ساحبی سیستمێکی سیاسی پەرلەمانی دیموکراتی جێگیر بێت لەبەرەوە هیچ لایەنێک ناتوانێت ئەو مزایەدە بێ سەر بزوتنەوەی گۆڕانا بکات کە لایەک بانگەشەی دەوڵەتی کوردی هەڵگرتووە و خەڵکێکی تر دژێتی بەڵکو تێبینیەکانی بزوتنەوەی گۆڕان و سەرنجەکانی لەسەر ئەم بابەتە لە چەند خاڵێکە یەکێک لەوانە کاتی ئەم بابەتە گونجاو نیە لەناو باردۆخی کە پێشتر ئاماژەم بۆ کرد دەستبردن بۆ پرسێکی وا مجازەفەیەکی گەورەیە هەم بە ئێستا و بە ئایندەی هەرێمی کوردستانەوە ئەکرێ لە پاڵەوە شاکە ئەم پرسە تا ئاستێکی زۆر بە شەخسە نەکراوە پرسێکە کە تاکە کەسێک دەستی بۆ بردووە و ویستێتی لە ڕێگای ئەم پرسەوە ئەجندا شخصیەکانی خۆی جێبەجێ بکات پرسێک نەبووە بۆ خزمەتکردنی هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆیە لای ئێمە ئەمە یەکێک بۆ ئەمە پوینت ینی خاڵێکی تر بووە تێبینیەکی تر کە بزوتنەوەی گۆڕان هەی بووە ئەوی ژەوەیە ئەو جێگایی کە بڕیاری لەسەردراوە ئەم پرسە پێش لە دەرەوەی پەرلەمانە بڕیاری لەسەردرا بە جیاواز لەسەر بۆ نمونە ئەگەر بەراوردی بکەین بە کەیسی ڕیفراندۆمەکەی کەتەلۆنیا بە جیاواز لەو پرسە ئەوان لە پەرلەمانی کەتەلۆنیا بڕیاران لەم پرسەیە دواتریش هەر لە پەرلەمانی کەتەلۆنیا گفتوگۆی دەرەنجامەکانیان کرد بەڵام لای ئێمە لە دیوەخانێکی حزبیە ئەم پرسە بڕیاری لێدرا بگرن و هەر لە هەمان دیوەخانی شایەگلایی ەکرێتەوە یعنی پرسێکە لەسەر گۆترە و لەسەر نەزانین دروست بووە و هیچ حساباتێک بۆ دەرەنجامەکانی نەکراوە لەبەر ئەوە لای ئێمە ئەم پرسە پرسێکی گرنگە بۆ پاکردنەوەی ڕابردووی کەسێک و بۆ پاکردنەوەی داپۆشینی شکستەکانی حکومڕانی بەکار نایێت بەڵکو ئامانجێکا بێت لەسەر ئەرزی واقیعیشی بۆ بکەیت لەبەرەوە دیدی بزوتنەوەی گۆڕان بۆ دوای ڕیفراندۆمیش بە هەمان شێوەیە ئێمە لەگەڵ ئەوین کە لە دوای ئەنجامدانی ڕیفراندۆم هەرێم چیتر هیچ هەنگایەکی تاکلایەنی تر نەگرێتە بەر بەڵکو لەگەڵ حکومەتی عێراق چنەوە سەر یەک مێزی گفتوگۆ باشە کاکستم دەمانەوێت بزانین تێڕوانینی ئەوان چیە مەبەستم وڵاتانی دەرەوە لەسەر ئاڵۆزی پەیوەندیەکانی ئەمڕۆی نێوان هەرێم و بەغدا ئەوان نیگەرانن لەوەی کە هەست بە ئەواکەن کە یانی نایانەوێت ئاستی ململانەکەیان ئاستی ئەم شەڕە عێلامی کە لە بینی بەغا و
هرمی کردستان هست نه نیول وزیعت پلپ کشت و شتی نخواز رایو لیب که تو روبرو بنوی سربازی لیب که تو ام دیده همان دیده که بزوتنوی گرانیش هیتی اما به هیچ شویک نمانوید ام پرسا تنگشه سربازی لیب که تو و هیچ روبرو بنوی که سربازی لیب که تو لبرو ام و رامنوی ابه به گفتگو چار سب کرد به همان شویک و ملگین و دولتیش همان رایان هست بلام استاد جارگ لسربونو لپرسکه ابین رلالای اوانو باشا برستم امه پرسیار لسر اوب کمو کو خوشد اماجت پیکر که هنده لوه کارانت باس کر که ولاتانی دره و داوی انا بهرمی کردستان لبروی که استا کاتی ام پرسن یا هلبت ما بس ما پرسیار رفراندوم پرسیار که اوه آیا امه که هرم کردی انجام دانی پرسیار رفراندوم لهرمی کردستان اما بشیویگ لشیوکان پاشک شب دوستایتی و پشگیری ولاتانی دره و ناکا با نوخوی هرمی کردستان بله بدل نیایی اوه کوی دوشمنکانی کردو با دوستی یکتر لسرم پرسا توانیوان کو ببنوا و هیچ کات دولت عراق پش جیرین و دولتی اینه بو که استهیتی لبرانبر پرسی کرده بپیچانو اگر سرکرداتی سیاسی کرد عقلانه و جیرانه و عقلانیانه معاملان بکرده لبری دست بردن با پرسی رفراندوم لدوی شهر داعش ابو آوریان لپروسی حکمرانی لناخوی هرمی کردوسان باید و آوریان لدروس کرنی لبهس کرنی دام از راوکان باید و بجوی خلکیان چاک کرده نگوی که تو مجازفه بجوی استاو عینده خلقی کردستان آب کید بی بی برای تونل که اوسری دیار نبی بی بی برای تارکستان که اوسری دیار نبی لبرو بدال نیایی و نوانی هریمی کردستانی شخص تو تمتسیه و دوستکانی پیشوتری لدز دار و هر بانمونه یکی گلو دوستانی که زور بلینی کی سیاسی و به تایبت پارتی دموکراتی گرسان زور شانازی پیوا کرد ترکیه بو است ترکیه سر سختانه جایتی هریمی کردستان و رفراندوم که یکد و لدوانکانی برپرسانی ترکیه برانبر به هریمی کردستان و به تایبت پارتی دموکراتی گرسان لاستی بله برستم کامل اندامی جوری پیوندی ادلو ماسکانی بزوتنوی گران سواز با بجداری کرنوش رو وکان دست خوش.